برسي بيكناني حكومتي ده عتوراق لنوم علاوز سياسي وشق بستوي السياسي كي لبابت الجر مكانه كيستاب وشوني جواز لباريدة هاتوي بيكناني حكومته هي من زيات رقصة كم سبارد بها ولكاني كردوا ركخصني نيو مالي كرد بوغرانو ببغدا وبتايبتي أسوي ده هاتوي حكومتي عراق بريز عدالة عبد الله تشاودري السياسي لا سليمانية ولا قلب دبيد لقلب برزيان زيات رقصة كم بريز عدالة لدواني جواز سبارد بها هاتوي حكومتي عراق وبيكناني أو حكومة ددريت بيتان وايم بمنزي كان حكومة بيك دي و اگر بیت پیکاتا که چونده بیت هولا کان بردوام اما که اگر دارن حکومتی دهاتوی عراق بابتشی آلازه بگشتی چون که پروسکه بو اولانی که استا ارچی پیجنانی حکومتی لازتویا تاراده که زور بوتا هوی هندک گرژی لنیوان زۆربەی زۆری هێزە سیاسیەکانە بە حکمی ئەوەی پرەسەدنەکە تازەیە پێشتر ئاوکێشەیەکی دیاریکراوە بۆ هاوکێشەیە یارمەتیدەر بوو بۆ ئەوەی بزانرێ یعنی معالمی ململانەکە بزانرێ لە نێوان دوو جەمسەری دیاریکراوە بوو و هەموو چاوەڕوانی هەبوو بوو کە بزانین کام جەمسەرە پرسی سەرۆکایەتی حکومەتی داهاتوو حکومەتەکە خۆی و هێزانەی کە تیایە بەشدارە بن یەک لای یەکاتەوە بەڵام کاتێک کە بۆ نمونە ڕەتی سەدر هاتە دەرەوە ئێستا هاوکێشەکە گۆڕاوە ئێستا بەشێک لە بربەرەکانیەکان کەوتۆتە ناو ماڵی بابرین بەشەکەی تری شیعی عێراقەوە کە بیتین لە چوارچێوەی هەماهەنگی چوارچێوەی هەماهەنگی ڕاستە لە سەرەتای پێچێنانی ئەم هاوپەیمانیەتیەوە تا ڕادەیەکی زۆر توانیان خۆڕاگر بن و هەندێک ساوابتیان دانا و وەکو هاوپەیمانیەتیەکی بەهێزمانەوە درزیان تێنەکەوت بەڵام کاتێک ئێستا ئەبینین قۆناغێکی نوێ هاتۆتەکایەوە شایستەیی پێکهێنانی حکومەت کەوتۆتە دەستی ئیفتاری تەنسیقی بێگومان کۆمەڵێک تەحەدیا دێدە پێشەوە بێ چارەسەری بکەن لەوانە بۆ نمونە مەسەلەی ئەوەی حکومەتەکە کێتیایە بەشدار بێ و لەسەر چ بنەمایەک بەشدار بێ و لایەنانەی کە تیایە بەشدارە بن مەرجەکانیان چییە و سبەی ڕۆژ چۆن قەنەعەتیان پێکرێت کە ئەوان بۆ نمونە ڕۆڵی بابڕینکارا و کاریگەریان ئەبێ لە ناو حکومەتە پەراوێز ناخرێت بەتایبەتی هەندی ئەزموونی خراپێ لە ڕابردووکە مەبدەی تەوافق و مەبدەی شەراکەدوک خۆی جێبەجێ نەکراوە پاشان یعنی ئایا ئەم حکومەتە کێ لە سەرۆکایەتیەکەیە بێ و کەسە کێیە کە ئەتوانێت لە یەک کاتە کۆمەڵێک مەرجی تیا بێ کە هەم خەڵکی عێراقی لێ نەوروژێ کەسێکی گونجاو بێ بۆ سەرۆکایەتی کردنی حکومەتی داهاتوو عێراق خاوکات کۆدەنجیەکی لەسەر بێ لە ناو ماڵی چوارچێوەی هەماهەنگیە و هەموو ئەوەی هەزانەی کە ئێستا کۆبوونەوەتەوە ناو ئەم چوارچێوەیە بتوان وەکو کەسێکی قوبولکراوە کەسێکی گونجاو بۆ قۆناغی داهاتوی بزان چونکە لە ڕاستیە هەموو مانەگەدانی قۆناغی داهاتوو لە هەموو دۆخێکە قۆناغێکی زۆر هەستیارە و یەک دنیا ئەگەری تیا هەیە کە ممکنە هەندێکیان کەم و زۆر ڕوو بدات باشە جارێکی دیکە پرسی کاندیدکردنی نووری مالکی لەلایەن چوارچێوەی هەماهەنگی و شیعەکانەوە هاتۆتە بەر باس لە کاتێکدا کێشەی سەرەکی نێوان سەدر و شیعەکان کاندیدکردنەوە یا بەشداریکردنی مالکی لە حکوومەت بوو پێتان وایە ئەمە ئەگەرێکی بەهێزە سەدر هەڵوێستی چی دەبێ بەرامبەر بەم پرسە ئەم بیرۆکەیە با پرسیارێک کەمجار لەوە بێ ئەم بیرۆکەیە لە چیەوە سەری هەڵداوە کە کەسێکی وەکو نووری مالیشی بکرێتەوە بە کاندیدێکی سەرەکی لە بۆ سەرۆکایەتی حکومەتی داهاتوو عێراق بیرۆکەکە لەسەر بنەمای ئەوەیە کە گریمانەیەکەیە گریمانەیە کە تا ڕادەیەکی شتوانین بڵێن گریمانەیەشی بابەتی ئەویش ئەوەیە قۆناغی داهاتوو کەم و زۆر بەریەککەوتن تیایە لە نێوان حکومەتی عێراقی و دامو دەستگاکانی لەگەڵ ئەو ڕەوتە میلی کە پێوەتی ڕەوتی شەقام و هێزە سیاسیانی کەسبێنێ بەدڵنیایی و پشتیوانی لە ناڕەزایی خۆپیشاندانی خەڵکی عێراقەکەن لە بەرامبەر هەر هەلومەرجێک کە تیایە قەیرانەکان بەردەوام بن ئەم بەریەککەوتنە وەکو لەسەر بنەمای گریمانە بە گریمانەیەکی نیمچە حتمی تەماشاکرێ واتە ئەگەری بەریەککەوتن لە نێوان خەڵک و حکوومەت لە قۆناغی داهاتوو وەکو ئەگەرێکی چاوەڕوانکرا و تەماشاکرێ بۆ ئەوەی ئەم لەم حاڵەتەیە یعنی ئامادەکاریەک هەبێ بۆ ئەو قۆناغا کە لەسەر بنەمای ئەم گریمانەیە تەخمین کراوە بیر لەوە کاتەوە کە ئەبێ ئەو کەسەی سەرۆکی حکومەتی عێراق بێ ئەبێ کەسایەتیەکی بەهێز بێ کەسایەتیەک بێ توانای کۆنتڕۆڵکردنی هەلومەرجی ئەمنی و سیاسی وڵاتی هەبێ و ئینفیلاتی ئەمنی ڕوونەدا و دۆخی دامودەستگاکانی حکومەت لە دۆخێکی ئارامە بێ تووشی ئارەشە و کەوتن و سوتاندن ئەو شتانە نەبێ یعنی لەسەر بنەمای ئەوەیە کە ئەم ئەزموونە ساڵی 2006 هەبووە لە نێوان ئەوە حکومەتی کە
نوري ماليشي برای بردوه و بری کوتنیان لگلا لانگرانی روتی صدر ک تردیک یعنی حکومت کاتوانی اوکات کنترلی شقام ک و نهال ک حکومت بکویت شل ناو بشاری بغا خوی ک پایتخت و دیاری کرایش ل مدینه صدر و شل ل نجف و ل بصره و ل چندین شونی تر کوکات خو بشاندان جاریش تر رویدا و بتایبتی بری کوتنی عسکری رویدا ل نیوان او یزا چکدارانی ک سر با سپای مهدی بون لگل جیش عراق و اتا مالیشی بویا احسان مطرح بو اوی سرک وزیرانی داهاتو عراق بی لبر اوی بشویشی نمچ حتمی قناعات وای قناغی داهاتو عراق اگر حکومت پیگ بین ری اگر هیچ یشیگ لبردم پیجنانی حکومت لرین بی اوا بدل نیایی و ابي كسيك سروش حكمت بك كاتواناي مرنگاربونوي همو هلو مرجشي ناسايي هبي كلو قناغي ديتا زر باشا جيغا لبوستي سرك وزيران بوستي سرك ماروكو كليلي چارا سريم كشانا چاولي دكريت اگر كرد نتوانيت پارتوي كتي لسر كانديدي هاو بشي سرك ماريك بكون پيتان وايا جاري كي ديكا همان سناريوي 2018 دوباره بتوا اما چي لقناغا كدگوريت چوارچوی هماهنگی است. اتوانیم بله نهالوی است که نیویه سبارت با پرسیسر و کمر. او مثلا کهش پیوندی با پیگی او حالی حاضر لناو پروزیسیا سی پیگی او پیگی لاینی پیشنری حکمت وی لاینی یک لکروی پروسیسیا سی لعراقا. بویا رنگ حال بد مسافه یکسان ور بگری لهموی هزانی که کیوت دانستانه ولی گلیان او با چهار سرکنی هموی کشانی که لبردم پروسیسیا سیانه و با لقناغی رابرد و کاری دروز بونی بنبستی سیاسی بون. یکی کلو پرسیدی که چارچوی هماهنگی اصلا به شوی چی جواز ممالی لگلاکا پرسی سر و کمره. یعنی بلای و گرنگ که بابتی پیجنانی حکمتا ترزیه هم او پیمانتی سیادب که نون رایدی بشه چی گرنگی سونکان عراق کن و هم هیزه چوکو پر دیمگرادی کرسانیش رازی بکا که دیسانو هیزه چی سر چی نو هاو پیمانتی که پیشتر بکا پیه اترا هاو پیمانتی سی قولی بردربونی هم دو هیزه به نسبت چوارچوی هم آنجی و لحکمت بابت چی گرنگا بایا هاولا دا بشه و گرشه وکان داواب که لهر دولان کردی که ازانن و خوشی ناگدارن و لماوی رابردوشا تارادیش دوانم بلین رولیان هب ولوی که او جوازیه به لنا و مالی کرده سبارت با کسی گنجاو با سرکو مال است حالوی سیانوه که با هر دولانه که با خویان دابنیشن گفت گوب کن ولی سر او رک کن که چی اتوانی سرکو مالی دهاتو عراق بین لیره ولوی هندک بیرو بوچونی جیاجا های که تعبیر لهنده هیزی نو چارچوی همه هنجه که هنده جان پیانوه که نا بپاردی دیمکراتی کرسان فراموش بکری لن پرسا و هندک شپی و او لر رابردو یه چتی نشمانی کرسان بو هاو پیمانیان بو لملمانیان لگل روتی صدر بوی نبی پشت لا یکی دینیش معنی کرسن یعنی هندی بوچونی جاجه های بلام لکوتای بگمان حالو یست مبدعی که لای چوارچه اوی هم هنجی اوی که پارتی وی چیتی حال بدن بگن نتیجه یک سبارت با یک لکردن وی پرسی سر و کماری داد بله برز عدالت عبدالله چاودری سیاسی زر سپاس لا سلیمانی و لگل ما بوی سپاس بیوه